خۆشەویستانی کوردسات نیوز سڵاوتان لێبێ لەگەڵ هاوکارانم بەیەکەوە ئەمشەو بەرنامەی ڕەهەندتان پێشکەشەکەین جارێکی دیکە تراژیدیای کۆچ خەمی خستە دڵی هەموو کوردێکی خاوەن ویژدان بەداخێکی زۆرەوە بەهۆی ئەو دۆخە ناسەقامگیریە ئابووری و سیاسی و کۆمەڵاتیە وای لە خەڵک کردووە کە ڕوو لە وڵاتانی تر بکەن، بە جۆرێک کە خەڵک ئامادە بێ ماڵ و منداڵەکەی بخاتە ناو بەلەمێکی زۆر ئاسایی گەشتیارییەوە بۆ ڕێگایەکی حەو شەو و حەوت ڕۆژ دوور. ڕاستە ڕەنگە بەشێکیان بایی ئەوە ژیان یان هەبێت یان مووچەیەکیان هەبێت کە بتوانن لە ناوە ناوە ئیدارەی خۆیانی پێ بدەن، بەڵام دۆخێکی ئەوەندە ناسەقامگیری دەروونی و کۆمەڵایەتی دروست بووە خەڵک ئەوەی کە نانێکیشی هەیە ناتوانێت بە ئیسراحەت بیخوات. بۆیە ئەمە هاندان نییە بەڵکو ئەمە ئەو تراژیدیایە کە ئێمە چ لە هەرێمی کوردستان و چ ئەو خەڵکانەشی ئەڕۆین ئەڕۆن باسی ئەکەن کە بەڕاستی ئەمە دۆخێکی دروست کردووە کە ئەو کەسەی کە ئەڕوا لەوێش هەر نامورتاحە، نائاسوودەیە و لێرەش هەر نامورتاح و نائاسوودەیە. بۆیە لە هەفتەی ڕابردوو یاخود لە چەند ڕۆژی ڕابردوو بەهۆی تێکشکانی بەلەمێکەوە ژمارەیەکی زۆر خێزان و گەنج و لاو و مناڵ و ژن گیانیان لەدەستدا کەوتنە ئاوەوە جارێکی تر بۆ ئەوەی کە بەدوای ژیانێکا بگەڕێن بەڵام بە تەواوەتی ژیانیان لەدەستدا. ئەمە خەمێکی خستۆ تەعزیەکی خستۆتە دڵی هەموو کوردێکی نیشتیمان پەروەر. ئێمە ئەمشەو لە ڕەهەند ئەمانەوێ تایبەت لەگەڵ ئەو بابەتە لەسەر ئەو بابەتە گفتوگۆ بکەین. کەسێک هەیە چالاکوانە ڕۆژنامەنووسە ڕەنج پشدەری کە هەمیشە زۆر جار ژیانی سەدان کەسی ڕزگار کردووە کە تەلەفونەکەی بە شەو و ڕۆژ کراوە بۆ پەیوەندی کردووە و پۆلیسی یۆنان پۆلیسی ئاگادار کردوتەوە و بە هانایانەوە چوون. بەڵام ئەوان فریا نەکەوتن ڕەنج ئاگادار بکەنەوە، بەڵام ڕەنج هەمیشە بە سۆراغی ئەو کەسانەوەیە، کوڕێکی چالاک، کوردێکی نیشتیمانپەروەر و دڵسۆز و ئەو ساتانەی کە ئێمە بەرنامە لەگەڵ کاک ڕەنج پشدەری ئەکەین خۆی لە ناو یەکێک لەو بەلەمە یاخود ئەو کەشتیانەیە هەرچەندە ڕەنگە کەشتیەکی گەشتیاری بێ بەڵام کەسێکیشی لەگەڵایە بەدوای سۆراغی یان بەدوای تەرمی ئەو کەسانەیە ئەگەڕێن. بە سوپاسێکی زۆرەوە لە یۆنان بەڕێز ڕەنج پشدەریمان لەگەڵە بێ. کاک ڕەنج سڵاو لێبێ ئەم کاتەت باش. ئەمەوێ لە سەرەتای ڕووداوەکە وەکو ئەپدەیتێک باسی بکەیتەوە چۆن چۆنی ڕوویدا. بەڵێ ئەم کاتەوەی هەموو کاتێکتان باش کاک زانا. بەداخەوە کەشتەکە ئامادە نەبوو لەبەرەوەی تا ئێستا پۆلیس مافەقەی پێ نەداوین کە سەرکەوین، بەڵام ئەوە ڕامان گرتووە لێرەکانە بۆی سۆراغی ئەو تەرمانە بکەین کە لەناو ئاودا دیار نەماون. وەک هەمیشە کە کوتومە تا ئێستا ئەم دەقیقە قسە لەگەڵ دەکەم ئاگادارم زیاتر لە 25 تەرم دۆزراوەتەوە و نزیک بە 50 تەرمیش بێسەر و شوێنە. زانا ئەگەر دووبارەی کەیەوە بەخوا مێشکم ئاگام لە خۆم نەبوو خەجاڵەتم. نا قوربان کاکە ڕەنج خەجاڵەتم. پرسیارەکەم ئەوە بوو کە لە سەرەتا ڕووداوەکە چۆن چۆنی ڕووی دابوو جۆری ئەو کەشتیە یان جۆری ئەو بەلەمە بەلەم بوو کەشتی بوو چی بوو کە ئەو خەڵکەی پێ سەرکەوتووە و بەڕێکەوتوون؟ بەڵێ ئەم کاتەی ئێوە هەموو بینەرانیش باش، بەداخەوە نەمانتوانی سواری کەشتەکە بین لەبەرئەوەی تا ئێستا پۆلیس مافەقەی پێ نەداوین و کەشتەکە بەرامبەر بە خۆمان ڕامان گرتووە بۆ ئەوەی بچین لەگەڵ چەند کەسوکارێکی کۆچبەرەکان سۆراغی ئەو تەرمانە بکەین کە لە ئاوی یۆنان لە ئاوی ئیتالیا یۆنان دیار نەماون. کاک زانا لە چی دەست پێ بکەم؟ ئەوەی کە من لەبیرمە ڕۆژی پێنجشەممە ئەم کارەساتە ڕووی داوە. بەڵێ. دەوروبەری کاتژمێر یەک و دوو کۆمەڵێک کەس تەلەفۆنیان بۆ کردم، ڕۆژی عارەفە بوو، وتی کۆمەڵێک کەسوکاری خۆمان، کۆمەڵێ هاوزمانی خۆمان دیار نەماون. هەرچەندە من بە هەندم وەرگرت، بەڵام کوتم لەبەر ئەوەیە زیاتر بترسن خەمی ئەوان بێ کە دەنگیان نەماوە، چونکە ئەوەی پرسیارم دەکرد دەیان یەک دوو سەعاتە دەنگیان نەماوە. تەلەفۆنەکان تا دەهات زیاتر بوو، ڕۆژی جومعە زیاتر بوو، ڕۆژی شەممە بە هەمان شێوە زیاتر بوو. ئیتر خۆم پێ نەگیرا هەڵسام قسەم لەگەڵ پۆلیسی ئیتالیا کرد و مەوزوعێکی وا ڕووی داوە دەڵێن زیاتر لە 70 کۆچبەر دەنگیان نەماوە گرنگە کە ئێمە بە دوایاندا بگەڕێین بەڵام هیچ بەڵگەیەک نەبوو ڤیدۆیەک لۆکەشنێک شتێک نەبوو هەتا ڕۆژی یەکشەممە ڕۆژی یەکشەممە ئەو جەر کەس و کۆمەڵێک کەسوکار ئەو کاتێک کە پۆستمان کرد وتمان پێویستمان بەڵگەی بۆی بتوانین سۆراغ بکەین ئەوان ڤیدۆیان بۆ ناردین ئەدرەسیان بۆ ناردین بۆ پۆلیسی ئیتالیامان نارد ئەوانیش لە ڕێگای ئەلارم پۆن، ئەلارم پۆن واتە هێڵی ئاگادارکردنەوە، پەیوەندیان پێوە کردین و و بەڵێنی ئەوەیان پێداین کە بە زووترین کات پۆلیسی ئیتالیا ئاگادار بکەنەوە. کاتێ پۆلیسی ئیتالیا ئاگادار کراوە، بەرەبەیانی ڕۆژی دوو شەممە، یانی چوار ڕۆژ دوای ڕووداوەکە، کە ئەچن بۆ ئەوێ تەمەشا دەکەن یەختەکە شکاوە، خەڵک لەناو ئاوە، تەنیا دە کەس لە ژیاندا ماوە، یانی من هەتا بەیانی بەم وەزعەکە باس کەم هێشتا ناتوانم. وەکو پێویست باسی ئەو ڕووداوە بکەم کە چی ڕوویداوە بەڵام وەندێ زانم تا ئێستا یانزە کەس لە ژیاندایە و زیاتر لە 25 تەرمیش دۆزراوەتەوە و بە دەیان تەرمی کەش بێ سەر و شوێنە. کاک ڕەنج ئەوەی هەیە ئەو یەختە لە تەختە دروست کراوە لە ئاسن دروست کراوە و توانای هەڵگرتنی چەند کەسی هەیە بە گشتی ئەو ئەو یەختانەی کە ئەو کاریان ئەوەی کە من لێکۆڵینەوە کردو باسی خودی ئەو یەختەت بۆ دەکەم یەختەکە ئاسن بووە 15 مەتر بووە هەر یەختێک کە لێرەکانە بۆ گەشتیاریش بەکاری دێنی توانای ئەو هەیە سی کەس تا 40 کەس هەڵبگرێ ئەو ینی ئەگە ئەو زۆر ئەگە کابرا بەسەرن زۆر زۆری بکا بڵێ من کۆمەڵە گەشتیارین بێکەوە حەزەکەین گەشتکەین دەتوانێت سی کەس تا چل هەڵگر بێ یەختێکی 15 مەتری ناتوانێت 70 کەس ئەوەی کە من گوێم لە نەفەرەکان بوو ئەڵێ 76 کەسیش بووین بەڵێ ئەو ڕێژەیە زۆر زۆرەکە لە نەفەرەکاندا بوون بەڕێز لە ناو یەختەکەدا بووە. بەڵێ وەک بزانی کاک ڕەنج بەهۆی شەپۆلەکانەوە بووە یاخود بەهۆی بە هۆکاری شەپۆلەکان بووە یان بە ینی وەکۆڵێن بەلەمەکە یەختەکەمان کون بووە چ هۆکارێک بووە کە چ زانیارێکی نوێ لای جەنابت هەیە کە بە بینەرەکانمانی بڵیت کە بەو هۆکارە ئەو کەشتیان ئەو ئەو یەختە نقوم بووە. با یان مەعلومات بەڕێزت بدەم هەر جارێک کە یەختێک تووشی کێشە دەبێ یان ماتۆڕەکەی دەسووتێ یان کون دەبێ یان تووشی کێشە دەبن یەکسەر پەیوەندی دەکەن دەڵێن کە بە فریامان کەون دەتوانین بە فریان بکەین ئەگەر کونیش بێت بەڵام ئەمەی ئەم جارە نۆ چارەک نۆ چارەک ئاوایان بەسەر هاتووە تێدەگەی لە من لە ماوەی سەعات و نیوێکدا تەواوی کۆچبەرەکان کەوتونەتە ئایانی فریا هیچ شتێک نەکەوتوون هەر ئەو لەحزەیە کە تووشی ڕووداوەکە من زیاتر لە سی نەفەر مردووە ئاوایان بەسەر هاتووە تێدەگەی لە من بەڵێ بەڵێ باشە هۆکارەکە چی بووە کاکە ڕەنج ینی پێت وایە ئەوەی زانیاری تەبێەوەی پرسیارت کرد بێ خۆت بە دوای کێشە بە دوای گرفتەکەەوە بوویت ینی پێت وایە ڕووداوەکەت پەیوەندی دەستی لە پشت بۆ یان هەر حاڵەتێکی سروشتی بووە طبیعی بووە. ئەم ئەم پرسیارەی بەڕێزت پەیوەندی بە کێشەیەکی عایلەی زۆر گەوریشەوەیە ئێستا ئاگادارم لە دەرەوەری دەڤەری ڕانیە و قەڵازێ کێشەیەک لە دروست بووە لەسەر ئەم بابەتە دەڵێن کە کابرای کاپتنە یان یەکێکە لە سەرنشینەکان جیا لەوەی کە ناو کەشتێکەدا بووە هەوڵی داوە کوڕەکەی خۆی بکوژێ هەوڵی داوە چەند کەسێکی بەدەر لەوە کاکە ڕەنج بەدەر لەوە کاک زانا کاک زانا ئاخر ئەوە پەیوەندی بۆ بابەتەوە هەیە بۆی ئینسان دەڵێ گەر ئەگەر ئەگەر بتوانێت قسێکی خێر بکە خراپ نابێ ینی بتوانێ مەسەلەن ئاوێ بە ئاگردا بکات ینی ڕێک ئەو مۆزوعەیە ئەوەی کە من زانیاری تەواوم کۆکردۆتەوە ئەم یەختە ئی ئەوە نەبوو کە کون بێ ئی ئەوە نەبوو کە مەسەلەن ماتۆڕەکەی تێکچێ ینی دەتوانم باسی کەم شتێک لە ناو یەختەکەدا تەقیوە هەرچی ینی من پرسیار لە نەفەرەکان کرد لەو ڕۆژێک کە ئەم ڕووداوە ڕوویداوە بەردەوام لەگەڵ نەفەرەکان لەگەڵ کەسوکارەکان لەسەر خەتم چۆن ئەم ڕووداوە ڕوویداوە بەداخەوە تا ئێستاش لە هیچ کەناڵێکدا لەسەر ئەو لەسەر ئەو بابەتە قسەیان نەکردووە یعنی من چەند ڕۆژێک لە ئیتالیام ئەوەندەی فۆکسیان لەسەر ئەو بووە من وەکو ڕەنج پشدەری ناوم بڕزێنن یان ئەوەی کە خەتابارم کە نەهاتوون لێکۆڵینێک لەسەر بکەن ئەم ڕووداوە بۆ ڕوویداوە ئێستا من شتەکە لە ڕێگای کەناڵی کوردساتەوە ڕوو دەکە ڕوون دەکەمەوە ئەوەی کە لایەن پەیوەندیدارەکانیشە ئەتوانن لەسەر ئەو کەیسە ئیش کەن بۆی بزانن مەعلوماتەکە چۆن بووە ئەوەی من ئاگادارم کاک زانا بۆی بۆ بەڕێزت ئاگادار بیت بینەرانیش ئاگادار بن سەعات نۆ و چارەک ئاڵای ئیتالیان هەڵداوە لە ئاوی ئازاد. بەڵێ. کۆچبەرەکان بە دڵخۆشیەوە ڤیدیۆیان بۆ کەسوکاریان ناردووە کە هەموومان باشین. بەڵێ. هەر ئەو دەقەیە داوایان کردووە کە خواردنەوەیان پێ بدەن، ئاویان پێ بدەن، لەبەرئەوەی سێ ڕۆژ بەڕێگاوە دابوون، سترێس بوون، خواردنیان پێ نەبوو، ئاویان پێ نەبوو، لە ترسی ئەوەی کە پۆلیسی تورکیا بیانگرێ، لە ترسی ئەوەی کە پۆلیسی یۆنان بیانگرێ، بەڵام کە گەیشتنە ئاوی ئازاد بە دڵخۆشییەوە بە کەسوکاریان گوتووە ئێمە نەجاتمان بەرەو ئیتالیا دەڕۆین. بەڵێ. لەگەڵ ئەو لەحزەیەی کە داوایان کردو ئاویان بۆ بێ لە بەشی پشتەوە شتێک ئەتەقێ. بەڵێ. پرسیارم کرد ئایا ئەو شتێک کە تەقیوە ئێوە ناو یەختەکەدا خواردنتان حازر کردووە گومان بکرێ غاز بێ یان ها پێڵم پیکنیک ئەوەش نییە ئایا هیچ سەلاجەیەکی ئاو شتێک تێدا بووە کە گاز بوو بێ بتەقێ نەخێر ئەوەش نییە بەڵام باس دەکەن لەو سندوقەی کە دانراوە بۆ life jacket کە تێیدابێ لە جیاتی ئەوی life jacket ی تێ بکەن پڕیان کردو لە ئاو بۆ خواردنەوە بۆ خەڵک لەگەڵ ئەوەش چوپێک ئەگەر لە حاڵەتێکدا ئەم یەختە توش بێت ئەو چوپەش لەوێ دابێ بەڵام لە ناو چوپەکەدا چی هەبووە کەس نازانێت چی هەبوو ئایا تەڵقە تەندورە بۆ ئەوەی بچێتە حاسمان و کە مەسەلەن هێزەکان ئاگادار کاتەوە و کە خەڵک تووشی کێشە بووە یان شتێکی کە لەناو ئەو چوپەدا بۆ کەس نازانێت بەڵام کۆچبەرەکان سوورن لەو کاتێک کە ئاوەکە لەناو سندوقەکە دەردێنن لە ژێری ئەو ئاوە و لەناو ئەو سندوقە چوپێک هەبووە ئەو چوپە بۆ کاتی بەرگری بووە کە خوانەخواستە ئەوان شتێکیان بەسەر بێ لەناو چوپەکەدا. شتەکە تەقیوە خۆی زۆر کۆچبەرەکان باسی ئەو دەکەن دەڵێن چوپەکە دەقیبێ کاک زانا ئەگەر چوپ بتەقێ کارەساتێکی ئەورە گەورە ڕوونادا بەڵێ دەقە و لەحزە دەقە و لەحزە کە کە ئاوەکان دەناوە چوپەکان دەناوە یەکسەر تەقیوە سی نەفەر لە یەک کاتدا گیان لەدەستداوە لەگەڵ ئەو کە گیان لەدەستداوە یەکسەر کونێکی گەورە لە یەختەکە بوو هەرچی کۆچبەرەکانە کەوتونتنە ئاوە یعنی هیچ دەرفێتێک نەماوە کە تەلەفۆن پۆلیس کەن بۆ کەسێ بکەن نەش نەشەبەکە ماوە نە تەلەفۆن ماوە یعنی هیچیان بەدەستەوە نەماوە لەگەڵ تەقینی چوبەکە و مردنی خەڵکەکە ئێستا کەوتونەتە ئاو یعنی گومانێک لێرە هەیە بەڕێز کاک ڕەنج گومان زۆرن بەڵام ئەو ئیشی لایەنە پەیوەندیدارەکانەوە کە پێم گوتی کاک زانە سۆراغێکی تەواو بکەن کە ئەو شتە چی بوون ناو چوپەکەدا ئەو خەڵکەوە بۆ بە قوربانی فریا ئەوە نەکەوتو کە تەلەفۆنێک بۆ لایەن پەیوەندیدارەکان بکەن هێزەکان ئاگادار بکەنەوە یان بۆچی کە پۆلیسی ئیتالیا دەگاتە شوێنی ئەوەی لە جیاتی ئەوەی کە زیندوەکان ڕزگار کا بیانگوازێتەوە یەکەم جار سۆراغی ئەوەی کردووە چی هەبوونە ناو یەختەکەدا ئەگەر زانیاریان لەلا نییە کە شتێک ناو یەختەکەدایە بۆچی بەر لەوەی نەفەرەکان ڕزگار کەن چون سۆراغی شتەکانیان کردووە ئایا دەرمانی تێدا بووە ئایا شتێکی تێدا بۆ کە بۆتە هۆی ئەوەی کە ئەو خەڵکە بمرێ یعنی پێشتر سۆراغی ئەو شتیان کردووە ئەو دەرچوون بۆ لای نەفەرەکان بۆ دڵنیایی بەڕێزت بەڵێ باشە کاک ڕەنج ینی من ئەگەر پرسیارەوە بکەم باس لەوە کراوە کە لەو کاتێ ڕاستەوخۆ کەشتەکە بەلایەکا کەوتووە و کۆمەڵی خەڵکیش لەسەرەوە بوون خۆیان پێوەگرتوەوە و باسییان لەوە ئەکرەوانەی کە تراژیداکە جێڕنەوە کە مەسەلەن ڕۆژانە خەڵکیان لێ مردووە ئەوەی چەند ڕۆژی بەسەرا تێت پەڕی بێ کە تاکو ئاوها بوو بێ بە ڕۆژانە و خەڵکیان لێ مرد بێ. بۆی لە لای بەڕێزت و بینەران ڕوون بێ نۆ چارەگی بەیانی ئەوان گەیشتوونەتە ئاوی ئازاد و ئەدرەسیان ناردووە لە دوای ئەو ئەدرەس و ڤیدۆ ناردنە و ئاو خواردنەوە تاوەکو سەعات یانزەی نیوەڕۆ یەک نەفەر لە ئینتەرنێت و لە ئۆنلاین و location و هیچ پەیوەندێکی هەڵنەماوە لەگەڵ کەسوکاریان لە دوای سەعات یانزەوە هیچ پەیوەندێک نەماوە بەسەریان هاتووە کە بۆشم ماس کردی هەل ئەو لەحزەیە زیاتر لە 30 کەس دەمرێ چاوەڕێ دەکەن لە ئاوەکەدا ئیتر دە کەسی کە دەمرێ بیستی کە دەمرێ تا ئاخیری ڕۆژی دووشەممەی بەرەبەیانی دە تەنیا دوانزە کەس دەمێنێ کە پۆلیسی ئیتالیاش دەیانگوازێتەوە لەوێشەوە ئافرەتێک کە خەڵکی مەنتیقەی کرماشانە بە ناوی عەدیز ئەویش گیان لەدەستدا تەنها یانزە کەس ماون بۆ مەعلوماتی بەڕێزیشت کە هەندێک شت باس دەکرێت گوایە کاپتنەکە لە بەری خۆیاندا شەڕیان کردووە یان کەسێک هەوڵی داوە کە کێشەیەک مشاکیلێک بنێتەوە دەرفەتی ئەوە نەبوو کە کارەساتە ڕووی داوە هیچ دەرفەتێک نەماوە کە شکار لەو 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 کاتەدا کابرا چ بکا تەنیا فریای ئەو کەوتووە کە مەسەلەن کەسوکاری خۆی بپارێزێ بەڵێ. کەسێک کەسێک قسە دەکا باس لەوە دەکا کە یەکێک لەو ڕزگاربووانە سەرەتا منداڵە نۆ مانگیەکەی خنکاندووە دوایی خێزانەکەی خۆی خنکاندووە وەکو جەنابت باست کرد ئەمە کێشەیەکی کۆمەڵایەتی لێ دروست بووە لێ کەوتۆتەوە بەڕاستی یانی شتی لەو بابەتە هەیە کاک ڕەنج یانی خەڵکێک لەو حاڵەتە مناڵی خۆی و ژنەکەی خۆی و خێزانەکەی خۆی بخنکێنێ لەو یان فریای ئەوە کەوتووە شتی لەو بابەتە هەیە ئەوەی کە بەڕێزت ورد لە ناو حەدەسەکەی؟ کاک زانا لەوانەیە باوەڕ نەکەی من چوار ڕۆژە خەریکی ئەم کوڕە لە ڕۆژی عەرەفەوە خەریکی ئەم بەزمەم بەڵێ. دەمی هەر کەسێک ئەڵێی ئەدەکەیەوە ئەڵێ ڕەنج پشدەریش لەسەر ئەو بابەتە پارەی وەرگرتووە یانی خەڵک لەسەر هەموو شتێک قسە ئەکا بەڵێ نەک وایە. تەنها ئەوەی کە ئەو شتە وتبێ باوەڕم پێ بکە ئێستا ڕۆژانە خەڵک ڕەخنەی لە ئەوم لێ دەگرێ دەڵێ تۆ بۆ بێدەنگی ڕاستەکان ناڵێی لەبەر پارەیەکی چاکت وەرگرتووە لە کاتێکدا هەموو کەس ئەزانێ کە من لەسەر مەسرەفی خۆم هاتوون چەند ڕۆژە شەونخوین دەکەم بۆ ئەوەی زانیارێک بۆ کەسوکاری کۆچبەران بگوازمەوە من پێتەڵێم ئەو لەحزەی کە ئەو کارەساتە ڕووی داوە کات نەماوە بۆ ئەوەی کە کەسێک مەسەلەن بیەوێت خوا نەخواستە منداڵەکەی خۆی بکوژێ یان کارەساتێک ڕووبدا ئایا کەسێک کە بە زیندوویە شتێکی ئاوای باس کردووە وتویەتی کە کارەساتێکی وا بوو کابرا ویستویەتی منداڵەکەی خۆی بکوژێ یان شتێک بکا ئەوە لە دڵگەرمی بووە لەبەر ئەوەیە کە مەسەلەن شتێکی بەسەر هاتووە من ناهەقی ناگرم بەڵام مەسەلەی ئەوەی کە کارەساتێکی ڕووی دابێن نەخێر ئەو بابەتە دوورە لە ڕاستیەوە تەنیا ئەوەی من دەزانم ئەو کاتەی ئەو کارەساتە ڕووی داوە زیاتر لە 30 کەس بوون بە قوربانی بەرە بەرە بەهۆی ئەوەی کە زۆر گەرما بووە لە مەنتیقەی زاکینتۆس ئەو مەنتیقەی کە ئێستا من لێم ئاوەکەی ئەوەندە سوێرە ئەوەندە سوێرە تۆ ناتوانانی دەستی تێکەی تێگەی لە من ئەوەندە مەنتیقەکە ژێرمایە سەیر ڕوخسارم کە سوور سوور بوومەتەوە جا چ جا ئەوەی کە تۆ نا ئاوێک دابی لەبەر هەتاو بی دەبێت چت بەسەر بێ تێگەی لە من ئەوانە ئاوا لێدا ماونەتەوە ڕۆژی یەکەم 30 کەس مردووە ڕۆژی دووەم دە کەس کە بوو بۆ 40 کەس ڕۆژی دووەم 20 کە مردووە ئاوە ئەو خەڵکە مردوون خەڵکی تێدا بووە کە مرد بینیوێتی دوو منداڵەکەی خۆی لەبەر چاوی خۆی خنکاوە ڕێک هەستاوە خۆی خنکاندووە لە تاوی ئەوەی کە سپینێک گلەی ئەوەی لێ نەکرێ بڵێ کە تۆ بۆ منداڵەکان ڕزگار نەکردووە یعنی کارساتەکە بەو شێوە بووە کابرا چۆن ڕێی دەچێتە ئەوەی کە منداڵێکی خۆی بکوژێ کاک زانا بە تایبەتی لە نێو کورددا ئەمە کەی ویژدانە کابرا لە سیستەم بدە منداڵ کوشتنی منداڵەکەی هیچێک خۆی لەوانەی من ئازاد ئەزانم بوون هەر هیچێک لەوانەی ڕزگار بەڵێ بوون کاکە ڕەنج. عەفو هیچێک لەوانەی کە ڕزگار کران ڕزگار کراون هیچێک باسێک لە چیرۆکێکی وەها ناکەن چونکە بەڕاستی یانی ئەمە دووجار ماڵوێرانییە کە کەسەکە خۆی ماڵ و مناڵی لەدەست داوە لەو لاشەوە کەسوکاری ببێتە کێشە و کێشەی کۆمەڵایەتیان هیچیان ئەم باسی یەختەی شتێکی بەڕێزت وەهایان لە- لە- نەکردووە لەسەر لەسەر شاشەکەدا ناوە ئەو یەختەی بەڕێزت کە لەسەر شاشەکەدا ناوە دەقیق هەمان یەختە کە 15 متر بوو ئاسنە پۆڵایە ئەگەر شتێک لەناو ئەو یەختەدا نەتەقیبێ ئەو یەختە بە ئاسانی ئاوا کونێکی گەورەی تێ نابێ ئاوا بە ئاسانی لە یەک کاتدا سی کەس نایە بە قوربانی ئاوا لە یەک کاتدا لە ماوەی سەعاتێکدا ئەو یەختە ئاوا نوقم نابێ دەگەڕێینەوە بۆ ساڵی 2021 ئەگەر بیرت بێ لە سەعات دوانزەی نیوەڕۆ کۆمەڵێک کۆچبەر بە 70 کەسەوە چوپەکەیان نقوم بوو هەتا دوانزەی شەو چاوەڕێیان کرد دوانزە سەعات دوانزە سەعات چاوەڕێیان کرد ئەو جەر یەختەکەیان نقوم بوو ئەمانە بە یەک کاژمێر یەختەکەشیان نقوم بوو سی کەسیش مرد و تووشی ئەو کارەساتە بوون تێگەی لە من من ئەزانم ئەوەی ئەو کیشەی کردووە زۆر کەم تەرخەم بووە زۆر کەم تەرخەم بووە گلەیشی بێ ئەوە لایەنە پەیوەندیدارەکان ئەبێ بێن لەو بابەتە بکۆڵنەوە بەڵام من پۆلیس نیم تاوەکو لەسەر بابەتە قسە بکەم بڵێم چی بۆ چی نەبووە تەنها ئەوە ئەڵێم ئێستا گرنگە لایەن پەیوەندیدارەکان لەسەر ئەو بکۆڵنەوە بزان ئەم کارەساتە بۆ ڕووی داوە ئەم یەختە چی تێدا بووە بۆ زانیاری بەڕێزیشت یەکێ لە برای کاپیتانەکان لە ناو یەختەکەدا بوو ئەویش مردووە یانی خودی کاپتانەکەش ئاگاداری ئەوە نەبوو کە چی لەناو یەختەکەدا بووە ئەگەر ئاگادار بێت چۆن برادەری براکەی خۆی دەنێرێ براژنەکەی خۆی دەنێرێ یانی من گومانێکم بۆ دروست بووە ئەو کاتێک کە کۆچبەرەکان سەر دەکەون دەست پێدرێن کۆچبەرەکان بە کۆمەڵێک کەسی خەڵکی تورکیا و کۆمەڵە کرمانج بۆ ئەوی سواری یەختەکە بکرێن گومانەکە ئەوەیە هەمان ئەو کەسانێک کە نەفەرەکانیان سەرخست پێ هەوڵیان دابێ شتێک بخەنە ناو یەختەکەوە بۆ ئەوەی سبەینێ ئەو کەسێک کە ئیشەکەی کردووە تاوانبار بێ ناوی بڕزێنن ئیشەکەی نەڕوا یانی کێشەیەک لە نێوان قاچاخچەکان هەبوو بێ ئافەرم پێت ئەڵێم پێت ئەڵێم پێت ئەڵێم یانی من پێت ئەڵێم تا من زانیم لە براک لە ئینە کۆچبەرەکان شوەرگرت وتم چێتان لەگەڵ بوو وتی برای کاپتەنەمان لەگەڵ بووە براژنی کاپتمان کاپتنەمان لەگەڵ بوو یانی کاپتانێک ئەگەر بزانێت شتێک ناوێدایە بزانێت ئەو خەڵکە شتێکی بەسەر دێ ئەگەر ئەوەندەش بێ ویژدان بێ خەڵکە بەکوژدا براکەی خۆی بەکوژنادا من بۆیان ناپاڕێمەوە خەڵک پێی وانەبێ کە ڕستکوژدەری پارەی وەرگرتووە بەڵام من ڕستەکان بۆ لەسەر ئەو خەڵک پرسیارەکەم دەگوازمەوە شەو کاکە ڕەنج نفرینی تۆ بەڵێ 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 تۆ بەڵێ بە هەلیکۆپتەرێک چوویت دوێنێ دەستگیریش کرای دوایی بە هەلیکۆپتەرێک گەڕان و ئێستاش لە سۆراخی گەڕانای پێم وابێ خاتوونێکیش لەگەڵ بەڕێزتە کە کەسوکاری بۆتە قوربانی و ئەتەوێ لەگەڵ ئەوە ڕێنمایی بکەی بۆ ئەوی بگەڕێن بە دوای تەرمەکانە ئەویش ئەگەر بتوانێت و لە ڕووی تەکنیکیەوە جەنابت بتوانی هاوکار بیت ئەویش قسەی خۆی بکا پەیامی خۆی بگەیەنێ دوایی ئێمە پرسیاری زۆرترمان لە جەنابت بەڵێ هەیە. بەداخەوە ئەو بە کەشتێکە ڕۆیشت لەبەرەی کاتەکەی زۆر زۆر کەم بوو ئەو بە کەشتەکە ڕۆیشت بەس بتم پێم پێم خۆش لەگە بەڕێزت بمێنمەوە زانەرەکان بۆ بگوازمەوە بەڵێ. بە دڵنیاییەوە خۆزگە حکومەت و لایەنە پەیوەندیدارەکان ئەوەندەی کاریان لەسەرەوە دەکرد کە من دەست بەسەر بکەن هاتبانە هاریکاریی منیان کردبایە تاوەکو بە هەموو لایەک ڕاستەکانمان بۆ خەڵک گوازبایەوە بتوانین یارمەتی تەرمەکان دەی بیاننێرینەوە ئەوەتا حکومەتی ئیتالیا ئەمڕۆ بەرەبەیانی دووبارە ئیمێلی ناردووە ئەڵێ ئەوانەی کە کەسوکاری ناو چوپەکە و ناو یەختەکەدا بزر بووە بە زووترین کات بێن پەیوەندیمان پێوە بکەن فەحسی دی ئێن ئەی بدەن لەبەر ئەوەی تەرمێکی زۆرمان دۆزیوەتەوە کاک زانا هەندێک شت بە کردار دەکرێت بە زمان ناکدرێت برا ئەزیزەکەم ئەو قەزەی ڕوویداوە زۆر لەوە گەورترە کە ئێمە دانیشین تەنها بە قسە قسە ئیشی لەسەر کەین بەڵێ وایە. ئەوەتا دوێنێ هەر ئەمان عایلەی کە ئێستا لەگەم منن زیاتر لە 8000 یورۆیان داوە بۆ ماوەی یەک کاژمێر هەتاوەکو هەلیکۆپتەرێک بچێتە ئەو شوێنە سەیر کە بزانێت کەسی لێ یان نا. نەوەستاوین سەعات چواری بەیانی سەرکەوتوین ئێستا گەیشتوینەتە وڵاتی یۆنان بۆ دوورگەی زاکینتۆس یەختێکمان گرتووە بۆ ئەو شوێنە بگەڕێین لەبەرئەوەی لایەنە پەیوەندیدارەکانی چ یۆنانیش و چ ئیتالیاش زۆر کەمتەرخەمن لەوەی کە ئەم خاتوونەی کە ئێستا لە شاشەکە دیارە بزڵ بم خاتوونە هاتووە بۆ ئێرەکانەوە بەدوای کەسوکارەکەیدا دەگەڕێ کەمتەرخەمن بەدوای تەرمەکاندا خەڵکی ناگەڕێن ئەوەی کوێیە کەشی کاکە دۆست ڕەنج دۆژراوە خەڵکی کوێیە ئەو خاتوونە؟ خەڵکی ڕۆژهەڵاتی خەڵکی ڕۆژهەڵاتی چەند کوردستانە کەسی خوشک و چەند براکەی کەسی بۆتە لەدەستداوە قوربانی؟ خوشک و خوشک و براکەی لەدەست داوە تا ئێستاش ئومێدی وایە ئومێدی وایە کە خوشک و براکانی لە ژیاندایە بڕوای وایە کە خوشک و برایەکەی چەند دەبەیەک لە ناو یەختەکەدا بوون لە خۆیان ئاڵاندبێت و مەلەیان کردبێ لە ترسی چی گومانیان کردو ئەگەر بێت و شتێک لە ناو یەختەکەدا تەقیبێ لەوانەیە شتی کەش هەبێ کە بتەقێتەوە گومانەکە ئەوەیە بۆچی ئەمان یەک تەڵقە تەندوریان بە ئاسماندا تەقاندووە لە کاتێکدا کە هەموو یەختێک تا پێنج تەڵقە تەندوری تێدایە بۆی کە خەڵک یان لایەن پەیوەندیدارەکان ئاگادار کاتەوە تەنها یەک تەڵقە تەندورە تەقیوە ئایا ئەوان ئەو ما باقی ئەو تەقە تەندورانە تەقیون کە ئەو کارەساتە ڕووی داوە یان شتێکی کە بووە یان ئەوەتا بۆچی یەک تەقە تەندورە تەقاوە بۆی کە لایەن پەیوەندیدارەکان ئاگادار کرا یانی گومانەکان زۆرن بەڵام وەکو چالاکوانێک ئەمن ئەوەی کە لەستم دێ تەنیاری زانیاری بە خەڵکەکە بدەم نەک ئەوەی کە بزانم چ شتێک ڕووی ئەو داوە خاتوونە ئێستا من لە بۆیە ئەو شتان کەشتەکەیا بەڵێ توانێت چۆن بگەڕێ کاکە ڕەنج یانی بە هەر ئاوا سەیرەکە بەکۆی قەناعەتی دڵی بێ چی مەسەلەن. لێرە لیمانی هەیە لیمانی واتە هێزی دەریاوانی یۆنان. تێگەی لە من ئەوان یارمەتی ئەدەن بەڵام ئەم وتێتی کە من لەسەر ئیسابی خۆم هەموو مەسروفاتێکی کەشتێکە و بەلەمەکە دەکەم چەند سعات دەگەڕێ بەس ماینم پێ بدەن ڕزامەنی پێ بدەن ڕزامەندیان پێداوە لەگەڵ ئەو کاپتنێک کە ئیش دەکات دەگەڕێن بە چواردەوری زاکین تۆس ئێستا ئەم شوێنێک کە لێیم بزانە کەسێک لە کەناری بەهۆی ئەوەی کە مثلەن ئەگەر خۆی ڕزگار کردبێت لە کەنارەکان لەنگەری نەگرتووە تەلەفۆنی پێ نەبێت چاوەڕێ ئەو بێ کەسێک ڕزگاری کات یان ئەوە تا بەیانی لە سەعات شەشی بەیانیەوە دووبارە باخیرەیان گرتووە تا شەشی ئێوارە دەچنە شوێنی ڕووداوەکە لەوێ دەگەڕێن بزانە سۆراغێک هەیە تەرمێک هەیە شتێک هەیە گومانێک هەیە بۆی بتوانن مەسەلە سەرەداوێکیان دەست کەوێت بەو شێوە دەگەڕێن بەڵێ. ئەو کە ئەو خاتوونە ڕۆیشت ئێستا چوو سواری یەختەکە بوو بۆ گەڕان؟ بەڵێ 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 زۆر ویستمان قسە بکەین بەڵام بەداخەوە ئێستا سواری کەشتەکە بووە ئەی هەوڵیش ئەدەم لە لە نزیکی کاتێکدا ئەویش بێنمە سەر بابەتەکە بەڵام کاک زانا ڕێگەم پێ بدە یەک مەعلوماتی کە بدەم. بفەرموو. دووبارە و سێبارەی دەکەمەوە ئەم قەزەیە کە ڕوویداوە بەهۆی شتێکەوە بووە شتەکە هەر شتێک بێت ئێستا من خۆدی خودی خۆم سەری دەرناکەم تەنیا ئەوەزانم کە شتێک لە ناو یەختەکەدا نقوم بووە کە کۆمەڵێک کەسی زۆر بوون بە قوربانی من سەوتێکم لایە لە سەوتەکەدا سەوتەکەم لایە خاتونێکە خوشکی ئەم کچێکە تەنیشت دانیش ئێستا ئەڵێ ئێمە گەیشتونەتە ئاوی ئازاد سڕ ئەوەی کە گەیشتونەتە ئێرەکانە ئاوارە ئیتالیا مەدات و نازانم بۆ کەشتەکە بە دووری خۆدا ئەسوڕێتەوە چاوەڕێ شتەکە بۆ ناڕۆین قسەکانی تەواو نەکردووە voice ەکەی ناردە دوای ئەوە دەنگی نەماوە هەیە voice ەکە توانی play کەی مەسەلەن ئەگەر ئەگەر بتوانم ئێستا لەسەر یەک دقە یەک دقە برای خۆم بتوانم ئێستا voice ەکە لێ بدەن بەوەی تەلەفۆنێکی ئەجگار زۆرم بۆ دێ ئەها ئەمە voice ەکانن ڕاوەستێ. ئەمە سەوتەکەی بزان سەوتەکەی کە دەڵێ چی؟ دەڵێ شتەکە ئەخواردنەکانمان تەواو دەبێ ئەومان تەواو دەبێ بەڵام هێشتا بە دەوری خۆماندا سوڕین و نازانین چ باسە بۆ دەسوڕینەوە شتەکە جێ گومان بابەتەکە گوماناویە لە مۆزوعە زۆر گوماناویە کاک زانا گیان من ناتوانم بەپێی زانیارەکان کاکە ڕەنج نزیک بوونەتەوە لە لە ئیتاڵیا هەر بەڕاستی نەخێر لە ئاوی ئازاد بوون دوای ئەوەی ئەو location یان ناردووە لە مەنتیقەی زاکینتۆس دەنگیان نەماوە هەرچەندە ئامانجیان ئەوە بچن بۆ ئیتالیا بەڵام نزیک نەبوونەتەوە ئەگەر نزیک ببوونایەتەوە 100% هێز دەریاوانی ئیتالیا لەوەیە نزیکە لەو شوێنە بە زووی ئەچوو فریایان کەوێ تێگەی لە من و لە ڕۆژی پێنجشەممە ئەم کارەساتە ڕوویداوە ڕۆژی دووشەممە بەرە بەیانی ئەمان ڕزگار کراون بۆ معلوماتی بەڕێزت دوای چوار ڕۆژ ئەگەر زووتر زاندرابایە پێنجشەم یان جمعە یان شەممە یاخود یەکشەم لانەیە لە جاتی دە کەس 20 کەس ڕزگاری بووبایە سی کەس نەجاتی بووبایە یعنی هەموو بێکەوە نەمردووە ڕاستە لە حەزەی یەکەم کە ئەم کارەساتە ڕوویداوە سی کەس بۆ قوربانی ڕۆژی دووەم دە کەس کە مردووە ڕۆژی کە بیستی مردووە یعنی بەرە بەرە ئاوە مردوون یان هەکابرا هەر بۆ مەسەلەن زانیت کە بێ ئومێد بووە خۆی فڕداتە ناو ئاوەکە و بمرێ یەکێ لەو خاتونای کە من دوانم وتی سێ جار دوای ئەوە کە هاوسەرەکەم مرد سێ جار خۆم فڕدا ناو ئاوەکەوە ئەو ئاوە هەردامە سەر نەمردم ئێستا لە نەخۆشخانە ئیتالیایە باش تۆ لە دوانێک هەیە بە کورتی دەقەیەکمان لێ وەرگرتووە تۆ تا تۆش قومێک لەو کۆفی لای خۆت ئەخۆیت با گوێی لێ بگرین و ئەگەڕێمەوە لات کاک ڕەنج نەپچڕی لەگەڵمان. بودروم کە حەرەکەتمان کرد دووشەممەی پێشتر دوای سێ ڕۆژ و نیو چوار ڕۆژ گەیشتینە ئاوی ئازاد کە گەیشتینە ئاوی ئازاد بە هۆی ئەوەی کە تیوبێکیان دەویست تیوبەکە دەربێنن کەشتیەکە تەقی لەگەڵ دەرێنانی تیوبەکە کەشتیەکە هەڵگەڕا کە کەشتیەکە هەڵگەڕا زۆربەی ئەو خەڵکە لە دە دەقەی ئەوەڵدا مردن و تەقریبەن 35 چل کەسێک مانەوە کە خۆمان بە کەشتیەکەدا ڕاگرتبوو ئەوانەش کە خۆیان بە کەشتیەکەدا ڕاگرتبوو تا گەیشتینە ئێرە بەهۆی برسیبوون و تینۆبوون و تەوەهومیان لێدابوو هەر دە کەسمان توانیمان بگەینە ئێرە و ئەوانی تر هەموو لەسەر کەشتیەکە ئەمری خۆیان کرد. بەڵێ حاڵی ئەوانەی تر کاک ڕەنج ئەوانەی کە ڕزگار کراون ینی حاڵیان چۆنە ئەوەی کە بینیتن مەسەلەن لە ڕووی دەرونیەوە کە بەو تراژیدیان چوار ڕۆژ بە چاوی خۆیان بینیوە. ئەوەندەی کە من نزیکەوە بینی من کانە زانا لەت لە شۆکدان حاڵیشان زۆر خراپە 24 سەعات دکتۆر بەسەریانێتەوە چارەسەریان بۆ دەکات جیا لەوەی کە هەموو جەستەی گیانیان سوتاوە لە حاڵێکی زۆر خراپدان کە ئەو شتانەم بینیوە بە چاوی خۆن زۆر جار ئەگە بە حەب و بە هەندێک دەرمانی هێورکردنەوە نەبێ شەوانە خەویان لێ ناکەوێ. وەکو باسیشم کرد ئەو ڕۆژەی کە گەشتونەتە ئەوێ یەکێ لەوان ئەوەندە حاڵی خراپ بووە دەقە و سەعات کە گەیشتوتە ئەوێ ئێستاش کەسوکارەکەی تەلەفۆن دەکا ئەڵێ من بینیمە لە ڤیدۆکە کە پۆلیسی ئیتالیا ڕزگاریان دەکا چۆن لە ژیاندا نەماوە ئەڵێم دایکی من عەزیزی من ئەمە ڕاست دەکەی ڕزگاریان بووە بەڵام حاڵی ئەوەندە خراپ بوو گیانی لەدەست داوە یعنی تۆ بێنە بە چاوی خۆت ئەوە تەنها لە فیلمەکانی هێڵیدا بینیمانە کاک زانا کە ماوەی چوار ڕۆژ بێ ئاو بێ خواردن تۆ لەسەر پشتی یەختەکە کە نقوم بووە ئەو خەڵکە ماوەتەوە یانی کە باسیان دەکرد دەیگوت جاری وا هەبوو ئەوەندە ماندوو بووین چاومان دەچێت خەو خەومان لێ بکەوێ هەستمان پێ دەکرد ماسەکان لە ژێرەوە دەهاتن هەوڵیان ئەدا بەری پێمان بخۆن لەبەری بەری پێ و ئەم پێستی دەموچاو زۆر تەنکە ئاسانە بۆی کە ماسی بخوات ئەو تەرمانشی کە ئێستا ناسراوەتەوە هەر هەمان مەبەستە لەبەر ئەوەی تەرمەکان ناناسرێنەوە لەبەر ئەوەی پێستی دەموچاویان خوراوە بەری پێیان خوراوە و جەستەشیان هەموو هەڵدەمساوە هەموو جەڕعەتی دەرکردووە ئیلا لە ڕێگای فەحسی دی ئێن ئێوە نەبێ ئەو تەرمانە ناناسێندرێنەوە بۆ مەعلوماتی بەڕێزیش تا ئەم دە قسە لەگەڵ دەکەم زیاتر ئەم بەم ڕۆژەوە زیاتر لە سی تەرم دۆزراوەتەوە تا ئێستا کەس یەکێک لە کەسوکاری کۆچبەرەکان نەیتوانێت تەرمەکان بناسێتەوە ئیلا پێویستم فەحسی دی ئێن ئێ هەیە. باشە کاک ڕەنج من هەندێک پرسیاری شەخسی لە جەنابت ئەکەم بەڕاستی تۆ ماندووی ئێمە ساڵانێکە لەگەڵ جەنابت هاوڕێین و و ئەزانم چۆن ئیشەکەی لە نزیکەوە بۆچی بە تۆ ئەڵێن پارەی وەرگرتووە مەسەلەن لەلایەن کەسوکاری قوربانیەکانەوە پارە وەرەگرێ یان مەسەلەن کاک ڕەنج خۆبەخشانە ئەو ئیشانە ناکا هەدەفی تۆ لەو ئیشە چیە بۆ ئەوی بۆ بینەرەکان بۆ خەڵکی کوردستان ڕوون بێتەوە کە بەڕاستی ڕەنج پشدەری بۆ ئەو ئیشە ئەکا. کاک زانا ئەگەر هەر ئیشێک بە ڕای من هەدەفی لە پشتەوە بێ ناگەی بە ئامانج من کارێکە ئەگەر خەڵک نایبنێ خێرخوازی نایبنێت مەسەلەن کاری چاکە ئینسانیەت بۆ خوا خەڵکە زۆر زۆر کەس بۆ خوا دەڵێ بۆ خوا چەندە ئیشەکەمان بۆ خوایە لە خوا بەزیاد بێ من یەکێک بووم لەو کۆچبەرانەی کە هاتم بۆ ئێرەکانە ساڵێک و چوار مانگ لە کەمپ و لە کەنیسا ڕۆژی دووجەم خواردنم دەخوارد ئەم حاڵە بەسەر من هاتووە بۆیە ئێستا دەرسم لێ گرتووە و ناتوانم چاوپۆشی کەم لە خەڵک چی بەسەر دێ ساڵێک و چوار مانگ لە کەمپی داخراو بووم لەبەر ئەوەی نە موتەرجیمی کوردی هەبوو نە کەسێک هەبوو کە بتوانێت زمان جۆرجیایی بۆ بکات دەیانگوت تۆ لەسەر سنووری ئێرانی ئەبێ زمانی ئەفغانی و فارسی بزانی دەیانگوت تۆ خەڵکی عێراقی دەبێ عەرەبی بزانی کوت کاکە من کوردم ساڵێک و چوار مانگ بەس بە سەعات دەمزانی شەو ڕۆژە تەنیا لەبەری متەرجیم نەبوو بۆیە وەکو بەڵێن بە خۆم دا وتم من ئەبێ خۆم فێری زمان کەم خۆم فێری ئەو بکەم کە چۆن بتوانم یارمەتی خەڵک بدەم ڕاستەکەی لە نێو کورددا هەر کەسێک بێ بەرامبەر ئیشێ بکا خەڵک گومانی لێ دەکا هیچ مەجالێک تێدا نییە چونکە ئەبینین بەداخەوە کە قسەی دەکەم کورد ئیشێک ناکا بێ بەرامبەر نەبێ بۆیە پێشان سەیرە کە ڕاستپرسەری ئەو کارە بێ بەرامبەر دەکا منیش حەزم دەکرد ئێستا لە جیاتی ئەوەی کە داکم خانووی کرد لە کرێ دابێ خانێکی دووقاتی هەبێ کە کەسوکار دەچێتەوە بۆ کوردستان لە لای داکم بمێنێتەوە داکم هەر مانگەی نەک ساڵی هەر مانگەی لە گەڕەکێ لە خانووی کرێدایە ئێستاش بەخۆم کرێکەی بۆ دەم دوای 14 ساڵ کە خانووەکەی بۆم فرۆشتە بێم بە ئەوروپا تا ئێستاش نەیتوانیوە خانووێک بکڕێتەوە تیدا بژی کە مثلا دڵی پێ خۆش بێ زۆر جار ئەڵێ کوڕم خۆزگە وازم لەو ئیشە هێنابا ئیشێکی باش ئەوە ئێستا کردبایە کە خانووێکیش ئەوە بۆ ئێستا بکڕیبایە مامۆس کاک بەڵێ ڕێبینی مۆنتێر دەڵێت گوێم لە پەیوەندێکی تەلەفۆنی خۆی و کاک دایکی و کاک ڕەنج بوو ئەڵێ پێڵێ ڕۆڵە واز لەو ئیشە بێنە با چیتر ئەزیەت نەخۆی ئەترسم شتێکت بەسەر بێ یان خەڵک قسەت بۆ هەڵەبەستێ ئەوە لە چیەوە دێ ئەو پەیوەندیە تەلەفۆنیە کاک ڕەنج ئەگەر ڤیدیۆکەشت لابێ بۆشمان play کەی هەر مەمنون ئەبین ئاسان بەڵێ زۆر جار بیدۆزیتەوە. ئەم شتە ئەخە ئەمە ئەمە لە هەموو کارێکدا وەکو ڕەنج پشدەری پیاو خراپ بووم بۆیە وا دەڵێ هەموو کاتێک کە من ئیشێکم کردووە تێدا پیا خراپ بووم بۆیە داکم وا دەڵێت ئەم جاری پێشوو کە ویستم بچمەوە بۆ ڕۆژهەڵاتی ئێران دوای 14 ساڵ کە دایکم ببینم لە مەتاڕی ئەسینا قۆڵبەستیان کردم بە سێ پۆلیسی مەدەنی بەس سەیری پاسپۆرتەکەیان کردم وتیان وەرمە لەگەڵمان دوو سەعاتی ڕێک تەحقیقیان لەگەڵ کردوم تەواوی ئەوراق و شتێنە ناوتە پێشەوە بەس بزانین تۆ وەکو ڕەنج پشدەری بۆ ئەفغان عەرەب کولی قەومەکان ژمارە تەلەفۆنەکانی تۆیان لەکنە بەس بزانین بۆ ئەوەندە شکایەتت لەسەرە بەس بزانین تۆ شتێکت کردووە لە کاتێکشدا ئەزانی کە کارەکەت هەموو جارێت پەیوەندی کردووە بە پۆلیس 112 وە ناوی خۆت داوە ئیشەکەت بە ڕسمی کردووە لەبەر ئەوەی هەموو جارە شکایەتم لێ دەکرێت دەست بەسەر دەکرێم بۆیە داکشم ترسی هەیە لەسەر ئەوەی کە سپێنە شتێکم بەسەر بێ ئێستا کە من دانیشتم ئەو ڕاستیانە بە تۆ دەڵێم من هەڕەشەم لەسەرە کاک زانا بۆ مەعلوماتی بەڕێزت بۆ مەعلوماتی بەڕێزت دوێنێ پێرێ کە کەسێک هاتۆتە سەر تیڤیەکان قسەی کردووە وتی کاکە ڕەنج پشدەری هاوکارە لەوەی کە ناوی ئەو کەسانە بڵێین بە دەیان خەڵک ڕۆژانە تەلەفۆنم بۆ دەکا ئەڵێ ئەگەر لە داهاتوودا وەک چۆن ناوی برادەرەکانمان دراوە ئەگەر لە داهاتوودا ناوی ناوەکی کاسەکانی کە بێ تۆ لێی بەرپرسیاری لە کاتێکدا منیش ئاگادار نیم کابرا ئەڵێ ئێمە وتومانە هەموو مەسرەفێکی ڕەنج پشدەری دەکەین بگاتە ئیتالیا و یۆنان مەمنونی ئەو هەڵوێستە جوانەین مەمنونی هەڵوێستی جوانێ بکە مەوقفی نواندوە بەڵام من پارەم بۆ نەگرتوە بۆی ناوی کەسێ بدەم چکەوە ئیشی من نییە من پۆلیس نیم ئەبێ لانی پەیوەندارەکان لەو بکۆڵنەوە بەڵام کێشەکە ئەوەیە هەموو شت خەڵک بە غەڵەت لێ دەکات کاتێک کارێکی چادەکە دەکەی لەوای دەستخۆشی لێ دەکەن خەڵک گومانت لێ دەکات. خەڵک پێی ئەو دەڵێ ئەو سیخوڕ پەیوەندیەت ئەمن ئەو شتێک پەیوەندیە بەڵێ. ئاسانە توانی بیدۆزیەوەی نێوان خۆت و دایکت کاک ڕەنج؟ خۆزگەم توانی لەبەری تەلەفۆنێکی زۆر زۆر دێ بەردەوام تەلەفۆن دێ ناتوانم ڤیدیۆکە لێ بدەم بەڵام یەک معلومات بە خەڵک ئەدەم من لە ماوەی 14 ساڵە کە لێرەکانم توانیمە زۆرترین ڕێکخراو و دام و دەزگا بدۆزمەوە کە بتوانێت هاوکاری پەنابەر بکە چوومەتە جەنگەڵی فەڕانسا لەوێ کون بە کون گەڕاوم بۆی ڕێکخراوەکان بدۆزم و ئەگەر خوا نەخواستە چوپێک لەناو یەکدا ئاودا گیر بێ چۆن بتوانم لە ڕێگای ئەو ڕێکخراوانەوە پەیوەندی بە پۆلیسی دەریاوانی بکەم ڕزگاریان کەن لەبەرئەوەی من خۆم خاوەنی هیچ ناسنامەیەکی ڕسمی نیم کە بتوانم بەرگری لە کۆچبەرەکان بکەم لە یۆنانیش بە هەمان شێوە بە دەما بە دەیان ڕێکخراو و دامودەزگام لایە کە پەیوەندیان پێوە دەکەن یەکسەر لەسەر خەتم پەیوەندی دەکەن بە پۆلیسەوە بۆ معلوماتی بەڕێزت کاک بەو ڕەنج شێوەیەشمان یانی بۆ خەڵک کردووە. ئەفغانی و سوری و بەڵێ. ئێرانی و هەمووی تەلەفۆن بۆ تۆ دەکا؟ هەموویان دەزانن کە لە کاتی پێویستدا یانی پێش ئەوەی بەڕێکەون ڕەقەمی تۆ وەردەگرن؟ ئێستا ئەوەندەی کەسوکاری ئەفغانی و فارسەکان پەیوەندی دەکەن کە منداڵەکانت لە کوێن و چیان بەسەردا خنکاون کورد کەمتر دەیکان لەبەرئەوەی لە لەو یەختەدا لە شەست لە 76 کەس تەنیا 35 کەسی کورد بووە کە حەوت کەسیان لە ژیاندا ما باقی فارس و ئەفغان بووە ڕێژەیەکی زۆری فارس و ئەفغان تێدایە بە بەردەوامی تەلەفۆن دەکەن کە داوای هاوکاری دەکەن دەڵێن کە هاوکاریمان کە تەرمەکان بدۆزینەوە جا لەوەی کە هەموو معلوماتێکمان پێداون خەڵکێکی زۆر پەیوەندی دەکا بەڵێ. باشە کاک ڕەنج تۆ داواکاری چیە لە خەڵک مەسەلەن ئەوەی کە دێ من بە سەرەتاکە باسم کرد لە سەرەتای بەرنامەکە باسم کرد کە خەڵکانێک دێن مەسەلە ڕەنگە معاشێکیشیان هەبێ و معیشەتێکیشیان هەبێ بەڵام دێن مەسەلەن خەڵکێک هەیە گەنجێک هەیە کە خۆی ئەدا بەو ئاوەیە کە هیچ ئومێدێکی نییە خەڵکێکی تر هەیە لەوێ پێت وایە ئێستا لە ئەوروپا لە بەڕیتانیا بتوانێت مەئوایەک بۆ خۆی دروست کا لەو زڕوفەیا؟ من واز لە بەریتانیا و ئەوروپا دێنم بەڵام یەک شت ئەڵێم ئەمەی کە ئەم جارە ڕووی داوە نمونەیەکە بۆ ئەوانەی کە دانێ ئەو ڕێگا بگرنە بەر بە کاپتنیشتەوە بە سەعاب یەختیشتەوە بە نەفەریشتەوە هیچ کەسێک نازانێت چ لە وێختەدا بووە تاکتیکەکە بەرامبەر بۆ خەڵکە کراوە کابرا کاپتنە براکەی براژنەکەی ئەگەر بیزانیبایە شتێک ناو یەختەدایە نەیدەنارد یانی هیچ زانیاریەک نیە لەسەر ئەو یەختانەی کە لە تورکیاوە بەڕێ دەکەون بەرەو ئەوروپا چیان تێدایە ساڵی پار یەختێک بە 70 کۆچبەرەوە نوقم بوو من سەعات یەکی شەو تەلەفۆنم بۆ پۆلیسی یۆنان کرد سەعات دەی بەیانی چوون کە قسەم لەگەڵ کردم بۆ کاکە دەی بەیانی ئەچی بۆ کاتی خۆی ناڕۆ ئەڵێ من دڵنیانیم لەو یەختێک کە لە تورکیاوە هاتووە چەکی تێدایە دەرمانی تێدا چ شتێکی تێدایە یعنی ئەمە ڕوونە بۆ ئەوەی کە کابرا ئەچێت سواری ئەو یەختە دەبێ کابرای قاچاخبەر پێی دەڵێن بۆ مردن دەینێرم، 100% ئەمیش گومانی لەوەی نییە کە نازانێت چ لێختەدایە. ئەمە چانسێکە و شانسی خۆی تاقی دەکاتەوە. ئەگەر بە سەلامەتی دەرچوو باشە، گەر دەرنەچوو دەبێتە قوربانی لەو ڕێگایە. هیچ کامێک لەو یەختانەی لە تورکیاوە دەردەچن بۆ ئیتالیا بۆ ئەوروپا سەلامەت نین. ئەگەر دەڵێ ڤی ئای پییە گومان نییە لەو ژێرەوە چی تێدایە. چۆن دەڕوا؟ ئەو کاپتنەشی بۆ مەعلوماتی بەڕێزت ئەو کاپتنەشی کە یەختەکەی لێ خوریوە نەفەرێکە زیاتر لە حەوت مانگ هەشت مانگە لە تورکیا لەگەڵ ژن و منداڵەکەی لەوێ بووە ڕایان هێناوە چۆن یەختەکە لێ بخوڕێ ئەگینا کاپتنێکی ڕوسی نەبووە کابرایەکی پەنابەر بووە سوار یەختەکە بۆ کردویانە بە سایاق کە 1600 کیلۆمەتر ببڕێ بڕێ بۆ ئیتالیا وتویانە پارە لێ ناسەین ماڵ منداڵەکە سەرخە بەڵام تۆ دەبی بە سایاق گیانی 70 کەس بدەی بە پەنابەرێک کەویش وەکو تۆ پەنابەرە کە چەند جارێک یەختەکەی لێ خوڕانە ناو بڕوا بۆ ئیتالیا ئەبێت چی بێ کاک زانا لێرەوە داوا دەکەم هیچ کەسێک لەمەودوا ژیانی خۆی نەخاتە مەترسیەوە ئەوروپا ئەوروپای جاران نەماوە ئەوەتا بە حالەمی ئاشکرا ئەڵمانیا ڕۆژانە هەفتانە 30 کەس 40 کەس 50 کەس عەرەب کورد دیپۆرت دەکاتەوە ڕۆژ نییە بەریتانیا نەڵێ من بابەتی ڕواندا بابەتێک دێنمە کایە بۆ ئەوی کە ڕێگری لە پەنابەر کا بێ بۆ بەریتانیا ئەو وڵاتانی سویسرا ئەوروپاش سەرۆ دەکەون کە زیاتر ڕێگری لە پەنابەران بکەن ڕۆژ نییە وڵاتانی ئەوروپا حکومەتی هەرێمی کوردستان نوێنەرایەتی حکومەتی هەرێمی کوردستان و سەفارەتی سەفارەتەکانی عێراق بانگێشتی ناو یەکێتی ئەوروپا نەکەن هەڕەشەی ئەوان لێ دەکەن ئەگەر بێت و ئەوان ڕازی نەبن کە بە پەنابەری عێراقی بنێرنەوە وەربگرنەوە هەموو عیلاقەیەک لەگەڵ نوێنەرایەتی حکومەتی هەرێمی کوردستان سەفارەتەکانی عێراق دەبڕن دەبێت ڕازی بن لەوەی کە پەنابەری عێراقی وەربگرنەوە. بەڵێ کاک ڕەنج پۆلیسی یۆنان دەڵێ چی لەو حاڵەتانە؟ زۆر جار ئەو ئەو کێشەیە ڕووبەڕووی یۆنان دەبێتەوە پۆلیس پۆلیس یان مێدیاکانی یۆنانی چی دەڵێن لەو بارەیەوە؟ تا ئێستا لەو بابەتێک کە ڕووی داوە بە یەک وشە قسەیان نەکردووە تەنیا ئەوە نەبێت کە پۆلیسی تورکیا لە چەند ڕۆژی ڕابردوو گوتی چەند یەختێک دیپۆرتی تورکیا کراوەتەوە کە پۆلیسی یۆنان ئازاری داون پۆلیسی هەرچی پۆلیسی یۆنانیشە تورکیا تاوانبار دەکا ینی لەو بینەدا تورکیا یۆنان دی تاوانبار دەکا. یۆنانیش تورکیا تاوانبار دەکات یانی کۆچبەرەکە دەبێتە قوربانی ئەشخنکێ هیچ کامێکیان خۆیان تاوانبار ناکەن بڵێ ئێمە بەرپرسین لەو کارەساتە تەنیا یەکتر تاوانبار دەکەن ئەمەی ئیتالیاش من بۆ خۆم چەند سێ بەشی لەوەی کە شکاتم لێکرا دەست بەسەکرام زیاتر لە بەش دەست بەسەکرام کە ڤیدۆی ئەو خاتونە و کۆچبەرانە بڵاو کردەوە بۆی خەڵک معلوماتی لەلابێ نایانەوێ خەڵک شتەکە بزانێ ئانەوێ شتەکە هێور بێتەوە نانەوێ ببێتە ماڵ بەسەر یۆ ئیتالیاوە لەبەرەوەی زیاتر لە 50 کەس بۆ 60 کەس خنکاوە دەیانەوێت بە هەر شێوەیەک شتەکە پەردەپۆش کەن بۆی کە بێدەنگ بکرێت لە کاتێکدا گیانی 60 کەس بوو بە قوربانی بۆ معلوماتی بەڕێزت. هیچ کاک ڕەنج کەشتی تر لەو باس لەوە دەکرێت لە هەمان ڕۆژدا کەشتی تریش بەڕێکەوتووە ئەو بەڵام ئەوان بە سەلامەت سپاس بۆ پرسیارێک کە لێت کردم سپاس بۆ پرسیار لێکردم ئێستاش خەڵکێک پێی وایە ئومێد هەیە کە لە کەسوکارەکانی لە وڵاتی یۆنان بن لە کەمپەکان لەبەرەوەی لە هەمان ڕۆژدا چوار یەخت گیراوە، یەختێک دیپۆرت تورکیا کراوەتەوە، یەختێک بە 68 کەسەوە لە یۆنانە، یەختێکش لە لیبیاوە هاتووە بە 61 کەسەوە کە 50 کەس ڕزگار کراوە دە کەس خنکاوە، یەختی ئاخیریشان کە 76 کەسی تێدا بووە 35 کەسیان کورد بوون بوون بە قوربانی. خۆزگە ئومێدێک هەبوایە ئەوانەی کە دەڵێن مەسەلەن کەسوکارەکەمم ماوە یان لە تورکیا دەستبەسەر کرابان کە بەیانی دوبەیانی لە ئیبراهیم خەلیل دەنگیان هەبێ یان ئەوەتا لە یۆنان بن بەیانی دوبەیانی تەلەفۆن کەن بەس ئەوەی کە لە یۆنان دەستبەسەر دەکرێ کابرا قاچاخبەر نییە پیاوی نەکوشتووە دوای یەک ڕۆژ مۆڵەتی پێ دەن بە کەسوکارەکەی تەلەفۆن کات مەعلوماتەکە ئەوەیە ئەوانەی کەو لەو یەختەدا بوون تەنیا یانزە کەس دەرچووە ما باقی هەمووی گیانی لەدەست داوە نامێ نا من نامێ وەک ڕەنجپشتەری لە خۆم و خەڵک کاک کاک زانا ئومێدەوار کەم بەڕاستی ئەو مەعلوماتەکەیە. بۆیەشە من چووم بۆ یەک یەکێک لە پرسەکان کاک ڕەنج باوکی یەکێک لە قوربانیەکان دەیگوت کاکە لانی کەم بڵێن کوڕەکەت ماوە نەوەکەت ماوە بووکەکەت ماوە کچەکەت ماوە ینی بابەتەکە زۆر تراژیدیە بەڕاستی ینی هەموو هەموو چەند ساڵ جارێک دو ساڵ جارێکە و بابەتە تراژیدیە و 2015 و 14 دووبارە بێتەوە ینی بەڕاستی کارەساتێکی گەورەیە بۆ ئێمە و جەنابیشت یەکێکی بە زۆر زۆر مەدانیانە چوویتە ناو بابەتەکە و ژیانی خۆشت بۆ خستۆتە قوربانی یانی بەڕاستی ئەمە ببێتە پەیامێکی هۆشیاریش ئێمە یانی ئەوە نییە بڵێین وەڵا لێرە لە کوردستان بەهەشتێک هەیە وەڵا دنیایەک کێشە هەیە ئێمە ڕۆژانە لە بەرنامە و هەواڵەکانی تەلەڤیزیۆنەکەی خۆماندا باسی ئەوانە دەکەین بەڵام ئایا ئەمە چارەسەرە کاک ڕەنج کەسێک خۆی بخاتە دەستی ئەم بازرگانە قێزەونانەی بەڕاستی قێزەونە و ئەو ململانێ نائینسانیەی کە بەڕاستی بۆنمونە ئەوەی جەنابت کە بە نیشانەیەکی ئیستفهام و پرسیار هێشتەوە کە بۆچی ئەو کەشتیە وای لێ هات تۆ بڵێی دەستێکی تر نەبێت تۆ بڵێی دەستێک لە پشتی نەبێ ئەوە تا یەکێتی ئەوروپا بەو هەموو قوتەی خەریکە ساڵانی ڕابردوو پارەیەکی زەبەلاحی دەدا بە تورکیا بۆی قەتعی ئەو ڕێگەیە بکە یعنی پەیامی تۆ چیە بۆ ئەو خەڵکانە بۆ دایک و باوکان بۆ گەنجان بۆ لاوان ئەوەی ئەڵێ مشکیلە نیە من بە کەشتیەکی تر ئەڕۆم خوا خوا ئەزانێ کەشتیە بۆچی کەوتۆتە دەست یان هین بوە نقوم بوە. کاک زانا هەتا بەیانی دانیشی قسە بۆ خەڵکەکەی هێشتا سوورە لەسەر ئەوەی کە کوردستان بەجێ بێڵێ بێ بۆ ئەوروپا ئەوەیشی کە دێ بۆ نان و ئاوەکەیە بۆ داهاتووی منداڵەکانێتی بۆ ئەوەیە کە مانگێک ئیش دەکات سەری مانگێ 28 مانگ لە ئەوروپا مانگانەکەی خۆی پێ بدەن ئەگینا هیچ کەسێک دڵی نایە وڵاتەکەی خۆی بەجێ بێڵێ من وەک ڕەزپرسەری 14 ساڵ لە ئەوروپام شەونەخونی دنیام کردووە ئێستاش حکومەت بەڵێنی ئەوەم پێ بدا سپێنە خانوویەکم بۆ دابین کا موچەیەکی مانگانەم هەبێ بۆ خۆم کاکە ئیش دەکەم ئیشێکم بۆ دابین کە گرێتی دوو ساڵم کە یەکەم کەسم کە دەگەڕێم بۆ کوردستان یەکەم کەسم کە دەگەڕێم بۆ کوردستان تێگەن لە لە ساڵانی ڕابردوو بیرمانە لە لە پێش بابەتی کۆرۆنا پێش بابەتی شەڕی داعش سلفەی هەقار هەبوو سلفەی زەواج هەبوو خەڵک لە ئەوروپاوە دەگەڕایەوە ئەوەی کە دێ ڕادەکا بۆ ئەوروپا با مزەتر لەسەر لەوە قسە بکەم با گلەیی لەوە نەکەم کە خەڵک لەو چاولێکەری هاتووە ئەگەر خەڵک ژیانێکی بۆ دابین کەی موچەیەکی مانگانەی بۆ دابین کەی سەر ڕای ئەوەی کە خۆی ئیش دەکا معاشەکەی پیس بدەی وڵات بەجێ نایەڵێ کوردستان بەجێ نا هەمووی وا دەڵێ ئەوانەی کە بەجێی دەڵێن لە سەدا نەوەتی کەسانی ڕۆشنبیرن خاوەن شەهادەن خاوەن میهنەن قسەکە لەسەر ئەوەیە کە تا کەی بەو شێوە دەبێت خەڵک ئاوڕێن نادرێتەوە بەڵێ بە دڵنیاییەوە ئەو یەختە ئەو چوپە کە دەڕوا هیچ گرێنتێک نییە کە چیان بەسەر دێ هەندێک کۆچبەرەکان باسی ئەوان دەکرد دەگوت لە دوای یەختەکەی ئێمەوە پۆلیسی تورکیا هەبووە لە دوامانەوە بووە هەتا ڕۆشتوین دەرچووین یعنی دەکرێ ئەمە ئیتفاقێک هەبێ لە بینی پۆلیسەکانیشدا تا نەفەرەکان سەرکەوتون 76 سەر سەرکەوتووە یەکێ لە ڤیدیۆکان بۆم ناردی کە یەختەکە چەند بە هێواشی دەڕوا بەرە بەیانی زوو یامەتی دراون تا دەرچوون. تاوەی گەشتونەتە ئاوی ئازاد و بەو شێوە بەسەر هاتووە. ڤیدیۆیەکت یانی بۆ هیچ ناردین کاک بەڵێ ڕەنج بەڵێ. مەجموعەیەکیان گۆرانی دەڵێن دەمەوێ ئەو ڤیدیۆیە ئەمە بەچەند ئەو کاتەیە دەمەوێ بەڵێ بیبینین بەڵێ ئینجا فەرموو قسەی لەسەر بکەین بەڵێ ببورە. ببورە ئاوی بەڵێ. کاک ڕەنج ئەوانە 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 بەشێکن لە قوربانیەکان وایە ئەو گۆرانیان بەدڵنیایەوە لەوەیە کە بەدڵنیایەوە بەڕێکەوتون بە یان گەیشتنە ئاوی ئازاد. بۆ معلوماتی بەڕێزت ناوی کەسێکیان نە من ناوەک نەمیست ناوەکەی بڵێم بەڵام لە ڤیدیۆکەدا وەک ناوی هێناوە شاهۆ بۆکانی یەکێکە لەوانەی کە خاوەن قوربانیە کە ئەڵێ بژی شاهۆ بۆکانی براکەشی و براژنەکەشی لەو یەختەدا بوون بۆ معلوماتی بەڕێزت خودی ئەو کەسانێک کە ئیشەکەشیان کردووە ئاگاداری ئەوە نین کە چ شتێک لەو یەختەدا بوو بۆ معلوماتی بەڕێزت ئەو کاتە بوو ئەم ڤیدیۆیە گیراوە ئەوەی کە من زانێت لەسەر لە نەفەرەکان وەک چوون بۆ لایەن باسیان کرد پێش ئەوەی کە تووشی ئەو کارەساتە بن گەیش وەکو پێم گوتی لە سەوتەنامەکەدا ئەڵێ ئێمە دەوری خۆماندا دەسوڕێین نازانین چی بکەین یعنی ماوەیەکی زۆر لەوێ چاوەڕێیان کردو لە ئاوی ئازاد بەر لەوەی کە ڕێ ببڕن بڕۆن بۆ ئیتالیا دانیشتوون مثلەن ئاویان پێدراوە خواردنیان پێدراوە دەستیان کردو بە گۆرانی گوتن دڵخۆش بوون ئاڵا ئیتالیان هەڵداوە لە ڕسمەکەدا بەداخەوە لەبیرم چوو بەدنێرم یعنی شتەکان باش بوون بەڵام دوای ئەوە ئەو کارەساتە ڕووی داوە تا یەکێ لە یەکێ لە نەفەرەکان کە چوون بۆ لای ناوی هاوکارە کە ئێستا لە نەخۆشخانەکانە وتی خۆزگە ئەو کەسە نەچوو با پشتەوە ئەو شتانە بێنێ ئیتر خواردن بێ چوو بێ بیهێنێ ئەگینا ئەو کارەساتە ڕووی نەئەدا ڕێک ئەو قسەیە کرد خۆزگە ئەو کەسا کافتن هەر کەسێکە نەچوو باە پشتەوە من ویستم دڵنیای بکەم لێی بچێت پشتەوە هیچ شتێک نەهێنێ بۆی تووشی ئەو کارەساتە نەبووبانە کە چۆ پشتەوە هاتەوە بە شێوەیەک تەقیەوە هەل لە یەک لەحزەدا سی کەس بوو بە قوربانی و کونێکی گەورە لە یەختەکە بوو کە یەک لەحزە یەختەکە هەڵگەڕایەوە و خەڵکێکی زۆر مرد. یعنی لێرەوە من داواکارم لایەنە پەیوەندیدارەکانەوە لێکۆڵینەوەیەکی زۆر باش لەسەر ئەو بابەتە بکەن. خۆزگە ئەوەندە خەمی ئەویان بە کە ڕزقژدەی دەست بەسەر بکەن کە وەسا من لە ترسان هەڵاتوم بۆ ئێرەکانە هاتوم بۆ ئێرەکانە ئەوەندە لێکۆڵینەوەیان لەوە کردبایە کە بۆچی و کارەساتە ڕووی داوە. ئەچێ بۆ لای نەفەرەکە دائەنیشێ خواردنی بۆ دەبا ئای بۆ دەبا پێت ئەڵێ چیت پێویستە دەتوانی پرسیاری ئەوە لێ بکەی بڵێ بۆ ڕوویدا بزانی بۆچی ئەم کارەساتە ڕوو بۆی جارێکی کە دووبارە ئەم کارەساتە ڕوو نەداتەوە چکە تا ئێمەی کورد هەبین بە کۆچبەر ڕاهاتوین بەردەوام کۆز دەکەین بەڵام چۆن گرنگە کە ئێمە ئێمە پشگیری لە لە کەسوکاری خۆمان بکەین لە هاوزمانەکانی خۆم بکەم واللهی ئەو ئیشەی کە من دەیکەم دینارێک وەرناگرم خوا بۆ خۆی ئاگادارە با خەڵک پێ پەنجە بکە بە چاومە بەڵام ناتوانم چاوپۆشی کەم کە هاوزمانەکەم لە ئاودایە ڕۆژی پێنجشەم چاوپۆشیم کرد بێدەنگ بووم جمعە چاوپۆشیم کرد شەمە نەمتوانی گروپێکی تەلەگرام لە 5هزار کەسی تێدایە بە 5هزار کەسەوە دوو دەقە جارێ ڕسمەکەی ئەنێرێت خوا کوڕەکەم چی بەسەر هات دایکم چی بەسەر هات منداڵەکەم چی بەسەر هات براکەم چی بەسەر هات ناتوانانی کاک زانا چاوپۆشی لەوە بکەی. بەڵێ وایە. کاک ڕەنج ئێستا مەعلوماتت هەیە خەڵکی تر هەبێت لە تورکیا بیەوێ هەمان ئەو ڕێگەیە بەکار بێنێت؟ من لێرە هاتووم سۆراغ بۆ خەڵک بکەم خەڵک لە تەلەفۆن بۆ دەکا ئەڵێ کاک ڕەنج کەی جەوەکە خۆشە ئەڵم کاکی من من دوو ڕۆژ سێ ڕۆژ دانیشتم بە حالمی ئاشکرا هاوار دەکەم ئەڵم خەڵک بۆ ڕێگادانێ ئەو شتە ڕووی داوە تۆ هاتیت بەم دەپرسی کەی جەو خۆشە یعنی خەڵک سەر ڕێ ئەوەی دەزانێت کە کارەسات ڕووی داوە بەڵام سوورە لەسەر ئەوەی بڕوا چ شتێک بۆتە پاڵنەری ئەوەی کە خەڵک خۆی بەتە دەو ئاوەوە خۆی بەکوشدا بەس لە کوردستاندا نەنیشێ یعنی کەی ئەم وەزعە چارەسەر دەکرێت کە ئێستا بەو شێوەیە من گلەی لە هیچ لانی پەیوەندیدار ناکەم نانی کەس کەشت کەسێک نایەنم بەڵام پێم خۆشە وەکو هاوزمانێک بێنە سەر خەڵک کێشەی خەڵک چارەسەرکەن نوێنەرایەتی حکوومەت یاریمی کوردستان جێگری حکوومەت یاری کوردستان کە لەسەر لیستی سەوزە ئەوانە با بێنە سەر خەڵک با بێنە ناو خەڵکەوە یعنی مسگلێک لە تۆ شێ کاک زانە بەڕاستی من سەبوو بە تەنیا دانیشتوو بۆ دەستگای لوتکە نێناوتە سەر خەت بۆ دەزگای پەنابەرە گەڕاوەکانت نێنا بۆ لایەنێکی پەیوەندیدارت نێناتە سەر خەت کە قسەی لەگەڵ کەم پرسیاری بکەم کە بۆ ئەوانە بێ بەدەنگم بەرامبەر بە کارەساتانی ڕوو ئەدەن. بەڵێ دوا پەیامی بەڕێز ڕەنج پشدەری بۆ کەسوکاری ئەو گەنجانە، بۆ خەڵک، بۆ ئەوانەی کە ئێستا لە تورکیان، پەیامی تۆ چیە بۆیان؟ یەکەم شت ڕوون بێم لە لایەنە پەیوەندیدارەکانە تکایە سۆراغێکی ئەو کۆچبەرانە بکەن ئێستاش بەدەیان کۆچبەری تر تەرمەکەی هەر لەسەر ئاوە پێویستی بەوەیە کە بیدۆزینەوە چکە ئەو دایک و باوکە هەتا لە ژیاندا مابێ هەر چاوەڕێی ئەوەیە کەی تەرمی منداڵ دڵنیا لەوەی کە منداڵەکەی مردووە چکە لەسەر قسەی من کە تەلەفۆنیان کرد و تازەیان داناوە بەڵام هێشتا چاوەڕێی ئەوەن کە کەی تەرمەکەی بدۆزنەوە حکومەتی ئیتالیاش هاتە سەر خەت و هەموو ئاسانکاریەکی کردووە ئەڵێت تەنیا فەحسی دی ئێن ئەی بنێرن بۆ ئێمە دوو دەقە جارێکان ئیمەلەکە ئەنێرن تەنها فەحسی دی ئێن ئەی بنێرن بۆ ئێمە ئێمە کاراسانی دەکەین بۆی تەرمەکان بناسنەوە ئەو خێزانێک کە لەگەڵ منە ئێستا هاتوو بۆ ئێرەکانە تەلەفۆنیان بۆ هات پێش ڕۆژی دووشەممە بە زووترین کات دەبێت بگەڕێنەوە بۆ ئیتالیا فەحسی دی ئێن ئەی ڕادەست کەن بۆ ئەوەی کە تەرمەکانی خۆیان بناسنەوە ئەگەر لەنێو تەرمەکانی ئەوە ئەوان دابن. بۆ کەسوکاری کۆچبەریش من چی بڵێم کاک زانا جگە لەوەی کە سەرەخۆشیان لێ بکەم کە جگە لەوەی بڵێم شەرمەزارم خەجاڵەتم کە نەمتوانی وەکو پێویست هاوکارم لەوەی کە ئەو خەڵکە گیانی پارێزراو بێ داوا دەکەم دایکێک باوکێک کە ئەزانم کوڕەکەی خوێنی گەرمە بە قسەی من ناکە بەڵام بە قسەی تۆ دەکات تکایە با چیتر ئەو ڕێگا نەگرنە بەر ئەگەر بەتەمای ئەوروپایە ڕۆژنی ئەو ئەوروپا بڕیار لەسەر ئەوە نەدا کە خەڵک بە یاسایی بێ بە قانونی بێ پێویستیان بە دەستی هەلی کارە کاک زانا ڕۆژ نی لە سایتەکاندا بڵاو نەکەنەوە بۆ کەنەدا بۆ ئەمریکا بۆ ئەڵمانیا بۆ وڵاتانە ئەڵێ پێویستمان بە خەڵکی بە ئەزموونە بە خەڵکی مهنەدارە بەڵام بە شێوەیەکی یاسایی و قانونی ئێستا کە خەڵک دەستیان کردو بە دیپۆرتکردنەوەی خەڵک خەڵک دیپۆرت ناکەنەوە کە ڤیزا هاتووە کە بە ئیقامەیەکی یۆنان و ئیتالیاوە هاتووە کە پەنجەمۆری وڵاتێکی هەیە ئەوانە دیپۆرت دەکەنەوە کە بە شێوەیەکی نایاسایی هاتوون دەیانهەوێت خەڵک بە یاسایی بچێتە وڵاتەکانیانەوە. بەڵێ زۆر زۆر سوپاس بۆ بەڕێز ڕەنج پشدەری. چالاکوان و ڕۆژنامەنووس کە لە وڵاتی یۆنانەوە لەگەڵمان بوو. سوپاس بۆ بەڕێزتان کاک ڕەنج. بەداخەوە ئەو کارەساتە تراژیدیا هەر ئێمە لە دەزگای میدیایی کوردسات سەدان هەواڵ و دەیان بەرنامەمان لەسەر کردووە. ڕاستە کێشەیەکی زۆر و دوور و قوڵ و لە هەرێمی کوردستان هەیە لە کێشەی ئابووری بۆ کێشەی کۆمەڵایەتی بۆ کێشەی سیاسی بۆ ناستقراریەت بەڵام هی ئەوە نیە ئێمە ڕۆڵەکانی خۆمان ئیزن بدەین کە خۆیان بدەن بەو بەدەم بەو ئاوەوە. بە هیوای ئەوەین کە پێش هەموو شتێک دۆخی هەرێمی کوردستان و سیاسیەکانی هەرێمی کوردستان بە خۆیاندا بچنەوە بۆ چارەسەرکردنی تەواوی کێشەکانی هەرێمی کوردستان ئینجا مادام دۆخەکەش هەر بەو شێوەیە خەڵکیش کەمێک حەزەر بکا لە ڕۆیشتن بەو شێوەیە و مجازەفە بە ژیانی خۆیان بکەن. لەگەڵ هاوکارانم بەیەکەوە بەرنامەی ڕانمان پێشکەش کردن. هەموو لایەکتان ئەمانەتی خوای گەورە بن. خواتان لەگەڵ.